زۆر خۆشە لەبەرەوەی ئەتوو گەڵێ ئەو گوندانای بینی هیچی فەقیر نییە. نا بەخوای فەقیری تێدا نیە لان ئەو گوندە ماڵیا تێدا سێ خانیا لە ڕانیە. ئێستا لە گوندی دارەبەنی لە ناحیەی سەرکەپکان لە سنووری ئیدارەی ڕاپەڕین. هەڵبەتە لەگەڵ ئەم شەپۆلە بەفربارینە و سەرماسوڵەیە سەردانی گوندی دارەبەنمان کردو بزانین ژیانی گوندنشینان چۆن لەگەڵ ئەم بەفر و سەرما سوڵەیە. لەگەڵ مام خدر تۆزێ باسی ئێستا و ڕابردوو دەکەین بزانین فەرق و جیاوازی چییە و لەگەڵ ئەم بەفر و سەرما سوڵەیە چۆن ژیانی گوندنشینان چۆن بەڕێ دەکرێتن. ئێستا ئەو ساڵەکە بەفرەکی باش باریە لە خوای بەزیاد بی پێویستیشمان بە بەفرە بۆوەی بۆ مەڕ و ماڵات و بۆ هەموو شتێک بەفرەکە شتێکی باشە. وتی ئەو بەفرانەش ناکەون ئەو ئیشکە ساڵیانەنا نەخۆشی ماڵاتی زۆرە بۆی بارانیان نەدیە بەفریان نەدیە ئەو میکرۆفاتە زۆر بووە بە حکمەوەی گە نەبادیە. لە کاتی بەفر و باران و سەرما سوڵەیە مەڕوماڵات دەبەنە دەرەوە یان لە ژوورێ دەبێت؟ ناوەڵا هەمووی ئێستا وەک زمانی قەدیم نیا زمانی قەدیم بە چڵۆی گەڵای دار بەخێو نەکرد بەس ئێستا هەموو کاو جۆیە هەمووی کۆلە ئاوی لە پاڵدایە بە حکمی مەشڕح و ئاو و هەوای هۆڵ و مۆڵان ئێستا باشە لە خوای بەزیاد بی. وەڵاهی بە حکمی ئەوەی بە بۆچوونی من بە لێکدانەوەی من جاران ئەمە بە چڵوێ چاڵن ماڵات بەخێوە کرد ئێستا بە حکمی کاوجۆی ئەو کاوجۆیش ئەنواحی دەرمان یا لێ ئەدرێ ئێستا ماڵاتەکە زۆر پێشکەوتی نییە. وەڵا سوبەیدارانە ئەمە سوبەیداران بەکاردین بەڵام ئەوانەی دیکە شانازاندی بووین کاکە خۆ ئەوانەی دیکەش ئەوانەی دیکەش هەوای شاری لێ ئەدەن ئەگەر نەوەڵا ئەمە سۆبەیدارانە هەیە. گوندنشینان زۆر خۆشە زۆر خۆشە لەبەرەوەی ئەتوو گەڵێ ئەو گوندانای بینی هیچی فەقیر نییە. نا بەخوای فەقیری تێدا نیە لان ئەو گوندە ماڵیا تێدا سێ خانیا لە ڕانیە پێ شەش سیارە شاری ماڵێ ئێوە کەی بڵێن فەقیرە فەقیر نییە لەو گوندەی نەوەڵا فەقیری تێدا نییە هەمووی دەوڵەمەندە. مەڕ و ماڵات ئێستا بەسێ نایترە ئێستا بەسێ نایترە لەبەرەوەی ئێستا ئەلانە فەرموو ئەمن جاران دەبوو چوو باین نابوو بە فرە لەو شاخەی چڵگەڵان دابایە بەڵام ئێستانەکانێ لە ماڵێ کا هەیە جۆ هەیە ئەوە عالیاوە کە پارە هەبی دەیهینی ئەوە تەنها من لە ژوورێ دیتت ئەوە لە ژوورێم داوت. خۆشی و ناخۆشی هەیە بەڵێ خۆشیەکەی یەکەم احتاجی کەس نی احتاج هێشی بەشەرە نییە ئەگەر خوا بڕ نکەن ئەنم نسپنێ تووشی عالیسێکی من دەفتەرەکم پێ بوێ 20 بزنی دەفرۆشم ئەوە دەفتەرەک جێبەجێ یەکەم ئەچم من لە بۆ نمونە نەخۆشەکەم دێتە پێشێ بەڵام ناخۆشیەکەی ئەوەیە کە مەیتت هەبی دەی بچێت دوو ماڵاتی خۆت. نابی لە ماڵێ نابی بەجێ بێڵی یەک دەقەش ئەفرە بەس نەک بەدڵی من بەدڵی جەنابیشتە من بەدڵ نیاتکەم بەدڵی جەنابیشە بەدڵی هەر هەموو کەسە هاوینان لە هەمووی خۆشترە لەبەرەوەی هاوینان داهاتیشی هەیە ئەچکو داهاتیشی هەیە تۆ هەموو ڕۆژێ داهاتی ئەو بزنەی لە بۆ نمونە ئەگەر بزن هەندە بێ هەموو ڕۆژێ 100 هەزارێکت دەستەکەوی ئەدی 100 هەزار زۆرە تۆ ڕۆژانە دەستت کەوی لە ماڵاتی خۆت ئەدی دەستەکەوی هەموو ڕۆژێ مانگێ 2-3 ملیۆنت دەستەکەوی ئەو جاگیسکەکەشی لێ لەبەرەوەی ئەتوو ڕسقی لێ فرۆشی ماستی لێ فرۆشی پەنیری لێ فرۆشی مەیرەی لێ دەفرۆشی.